بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 85. پرسیاری ژمارە 39. بۆ تەواوکردنی هەندێک جۆرە پەنیر لە فرۆشگەی پەنیر، دڵشاد هەر قالبە پەنیرێکی گەورەی بڕی بۆ هەشت پارچە یەکسان. واتە ئەگەر قالبەک ئەوها دەیکردە هەشت پارچە، بەڵام پارچەکان یەکسان بوون، وەکو یەک. ئەوها ئێستا دەبی هەشت دانە بی، یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، هەشت. هەر قالبەک هەشت پارچە یەکسان. پاش ئەوەی کە قالبەکانی بڕی، دیتی 120 پارچەی ئامادە کردووە. ئایا دڵشاد چەند قالب پەنیری بڕیوە؟ ئەگەر یەک قالب بی دەکا هەشت، ئەگەر دوو بی یەکسان دەبی بە 16 و هەتا دوایی. بەڵام لێرە یەکسان بووە بە 120، واتە ئەمن دەبی هاوکێشەکی دروست کەم، هەر یەک دانە لە قالب هەشت پارچە پەنیر دەبی، کەواتە هەشت جاران لە جیاتی قالبەکەی دەنووسم لە پ واتە پەنیر یەکسانە بە 120. ئێستا چونکە بە خۆم جارانم هەیە، هەردوو لای هاوکێشەکە ببورن، هەردوو لای هاوکێشەکە ئێستا دەبی ئەمن دابەشی هەشتی بکەم، دابەش هەشت، دابەش هەشت، هەشت لەگەڵ هەشت دەبیتە یەک، واتە پیتی پ تەنیا دەمینێتەوە لە لای ڕاست، یەکسانە بە 120 دابەشی هەشتی بکەم، 12 دابەش هەشت یەکسانە بە یەک، دەمینێتەوە چار لە دوازدەکەی، چونکە یەک جاران هەشت هەشت، 12 هەشتی لێ بڕوا چوار، 40 دابەش هەشت یەکسانە بە پێنج، کەواتە 15 قالبی هەبووە، هەر قالبەی هەشت پارچە بە هەمووی کردیا 120. لێرە دەنووسم 15 قالب یان قالب پەنیر، یان بزانە نووسرا و قالب وا بزانم، بەڵێ قالبە پەنیر، سەڵکە پەنیر. ئەوە تەواو. پرسیاری ژمارە 40. هێمن ئۆتۆمبیلەکەی بە خێرایی 70 کیلۆمەتر لە یەک کاژێر لێدەخوڕی. لە هەفتەیەکدا 62 کاتژمێر ئۆتۆمبیلی لێخوڕی، 62 کاژێر ئۆتۆمبیلەکەی لێخوڕیە. هاوکێشەیەک بنووسە شیکاری بکە بۆ دۆزینەوەی ئەو دووریەی کە هێمن بڕیویەتی. واتە هەر یەک کاژێر 70 کیلۆمەتر، کاژێرەشکە دیسان 70، کاژێرەشکە 70 کیلۆمەتر، هەتا دەبیتە 62 کاژێر. ئایا چەند دەکات، چەند کیلۆمەتر؟ تۆزێک ئاسان نییە و پرسیارە، بەڵام لێرە دووریەکەم دەوێ. دەزانم ئەمن 70 کیلۆمەتر لە یەک کاژێر، ئەدی لە 62 کاژێر، واتە جارانی دەکەم. لێرە زۆر ئاسانە لێکدانەکە، سفرەکە دەنووسرێتەوە، حەفت جاران دوو 14، حەفت جاران شەش 42، کۆی دەکەمەوە لەگەڵ ئەو یەکەی دەبیتە 43. کەواتە چەندی بڕیا؟ 4000 کیلۆمەتر و 340، 4340 کیلۆمەتر، هەر زۆر زۆرە. چونکە 62 کاژێریش زۆرە. ئەوە تەواو بوو. پرسیاری 41. کارگێڕی باڵەخانەیەک گەنجینەیەکی بەرامبەر 16,000 دینار بۆ هەر مەترە دووجایەک بە کرێ دا. ئەگەر ڕووبەری گەنجینەکە 700 مەتر دووجابی ئایا کرێیەکەی چەندە؟ چونکە هەر یەک مەتر کرێیەکەی 16 هەزارە، یەک مەتری دی 16 هەزار، یەک مەتری دووجای دی 16 هەزار، ئەدی 700 مەتر دەکات چەند؟ لێکدانە هاوکێشەکی دروست دەکەم. 16 جاران 700 دەکاتە بزانم دەکات چەند. لێرە ب واتە باڵیۆزخانە. ئێستا دەینم شازدەی جارانی حەفسەدی دەکەم یەکسان دەبی بە پیتی ب. پارەکە. دوو سفڕم هەیە هەردووکی دەنووسمەوە ئەوجا حەوت جاران شەش 42 حەفت جاران یەک حەفت کۆی دەکەمەوە لەگە ئەو چارەی یەکسان دەبی بە 11. کەواتە پارەکە کردیا 16 چ بوو لێرە؟ 16,000 بوو. کەواتە پارەکە زۆر زۆرە. کردیا دەبی هەزارەکەش بنووسم هەتا بزانم دەکات چەند، چونکە 16,000 سێ سفڕی هەیە لێرە، لێرەش سێ سفڕەکەی دادەنێم. ئەوجا ئەوە دابڕینی یەکەکان، دابڕینی هەزاران، دابڕینی ملیۆنان. پارەکە کردیا 11 ملیۆن و 200 هەزار دینار بۆ بەکرێدانی 700 مەتر دووجا. 11 ملیۆن و 200 هەزار دینار. پرسیاری 42. هەڵا لە کوێدایە؟ قوتابیەک ئەم هاوکێشەی شیکار کرد. 16 پیتی س یەکسانە بە 102 و دۆزیەوە کە شیکارەکە بریتیە لە حەفت. هەڵەی ئەو قوتابیە دیاری بکە و وەڵامی دروستیش بنووسە. 16 پیتی س یەکسانە بە حەفت. 16 جاران پیتی س یەکسانە بە ژمارە 16 پیتی یەکسانە بە 102. 102. هەتا پیتی س ببینمەوە هەردوو لای هاوکێشەکە دابەشی شازدەی دەکەم، پێچەوانەکەی، چونکە لێرە جارانە من پێچەوانەکەی دروست دەکەم. 16 16 و 16 یەک، تەنیا پیتی س مایەوە. ئێستا دەبی 102ی دابەشی شازدەی بکەم بە دوور و درێژی بزانم هەڵەکە چییە. 102 دابەش 16 چەندی بنووسم باشە؟ قوتابیەکە نووسی بووی حەفت، لەبەر چ حەفت هەڵەیە بزانم. حەفت جاران شەش 42، دوو لێرە چار، حەفت جاران یەک حەفت، حەفت و چار 11، چونکە 112 گەورەترە لە 102ی کەواتە هەڵەیە نابی، دەبی لە حەفتی گچکەتر بی. شەش شەش جاران شەش 36، شەش جاران یەک شەش، شەش و سێ نۆ. ئێستا 12 شەشی لێ بڕوا یەکسانە بە شەش، ئەو سفرەی ئێرە بوو بە نۆ، نۆ نۆی لێ بڕوا یەکسانە بە سفر، کەواتە مایەوە شەش. ئێستا ئەگەرە من بمەوێ فاریزە چی دانێم لێرە سفرەک زیاد کەم، لێرە 60 دابەش 16 یەکسانە ڕەنگە بە پێنج، پێنج جاران شەش 30، پێنج زۆرە، پێنج نابی، ڕەنگە. چوار باش بیت یان سێ. سێ جاران شەش 18، سێ جاران یەک سێ، یەکیش چوار. 48، بزانم 48 باشە یان کەمە. 10 هەشتی لێ بڕوا یەکسانە بە دوو، پێنج چاری لێ بڕوا یەکسانە بە یەک. کەواتە شەش فاریزە سێ، دیسان سفڕەک زیاد کەم لۆ 120ەکەی، 120 دا بە 16 یەکسانە بە حەفت. ڕەنگە حەفت جاران شەش 42، جێشم نییە لێرە بنووسم، 120ەکەی بنووسم. حەفت جاران شەش 42، حەفت جاران یەک حەفت، حەفت و چاریش 11. لێک لێ دەرکردن دا دووی لێ بڕوا هەشت، لێرە ماوە یەک سفر، هەشت ماوە، هەشتا دا بە 16. ئیدی وابزانم پێویست ناکە ئەمن دوو خانە پاشی فاریزەی ڕەنگە بەسبی. کەواتە وەڵامەکە نەیکردە حەفتی تەواو کردیە شەش و فاریزە 37. نازانم ئەوەی ڕاستی بی هەڵەی قوتابیەکە ئێوەندە هەڵەکی گەورە نییە، وەڵامەکە نێزیکە. شەش فاریزە 37 نێزیکی حەفتە، بەڵام حەفتی تەواو نییە. کەواتە نازانم ئەو پرسیارە مانای چییە، ئەوەی ڕاستی بی هەڵەکە ئەوەندە زۆر نییە. پرسیاری ژمارە 43، کەی لێکدان یان دابەشکردن دەکەی بۆ شیکاری؟ ئەوە زۆر باسم کردیە. ئەگەر هاوکێشەکە بەخۆی بۆ وێنە دوو جاران سێ بەخۆی لێکدان بوو، ئەمن دابەشی دووی دەکەم. ئەگەر بەخۆی دابەش بوو بۆ وێنە چوار س دابەش بۆ وێنە س دابەش حەفت، ئەمن جارانی دەکەم بە پێچەوانەکە. پرسیاری 44 هەر زۆر پرسیارەکی سەیرە، ڕوون نییە، نازانم مانای چیە ئەو پرسیارە. ئەم وێنەی ڕوونکردنەوەیە ئەنجامی ڕاپرسیەک دیار دەخا. چ جۆرە ڕاپرسیەکە کە 8 ملیۆن کەسی گرتیتەوە؟ ئەوە بە چێ دەکرێ ئەو ڕاپرسیە؟ 8,690,000 قوتابی گرتۆتەوە. ئەوە لە چ دەوڵەتە چی، لە چ وڵاتە چی؟ دەربارەی ئەو ئامێرە ئەلیکترۆنیانەی بەکاری دەینن نووسرا، دەربارەی ئامێری ئەلیکترۆنی. ئەگەر ژمارەی ئەو قوتابیانە یاریان هەیە لەسەر پەپکەی پەستێنراو جارانی پێنجت کرد، لێرە دەرێ ئامێری ئەلیکترۆنی، پاشان دەپرسی یاریان هەیە. هەندێک سەیرە پرسیارەکە، ئەوەی ڕاستی بی. یاریان هەیە لەسەر پەپکەی پەستێنراو، ئەگەر ژمارەکەت جارانی پێنجی کرد، ئەنجامەکەت دابەشی سێی کرد، ئەوە ژمارەی ئەو قوتابیانە دەبینیەوە کە ڕاپرسیەکەیان لەسەر کراوە. هاوکێشەیەکیش بنووسە و شیکاریشی بکە بۆ دۆزینەوەی ژمارەی ئەو قوتابیانە کە یاریان هەیە لەسەر پەپکەی پەستێنراو. لێرە گەر تەمەشای ئەو وێنەی بکەم، ئەگەر بێمە ئێرە پەپکەی پەستێنراو کە نازانم چەند خوێندکارە، ئەوانی دی ژمارەکان هەنە 7 ملیۆن، 6 ملیۆن، 3 ملیۆن، 3 ملیۆنی دی، بەڵام ئەمن دەینم. ئەوەی ڕاستی بی وەکو گۆتم پرسیارەکی سەیرە، ناڕوونە، نازانم مەبەستیان چییە، بەڵام ڕەنگە مەبەستیانەوە بی ئەو ژمارەیە بینم جارانی پێنجی بکەم دابەشی سێی کەم هەتا ئەو ژمارەی ئێرە دەربچی. ژمارەکم هەیە بۆ ژمارەی قوتابیانی کە پەپکەی پەستێنراو یاریان هەیە لەسەر پەپکەی پەستێنراو، نازانم چەندن، بەڵام. ئەگەر ژمارەکەی بینم جارانی پێنجی بکەم وابزانم ببورن لەو لای گۆتم ئەو ژمارەی بینم بەڵام باوەڕ ناکەم باوەڕ دەکەم ئەوهایان گوت ئەو ژمارەی بینم ژمارەی ئەو قوتابیانە جارانی پێنجی بکەم دابەشی سێی بکەم دەردەچی بزانم تەماشایش کەمەوە. ئەگەر ژمارەی ئەو قوتابیانە یاریان هەیە بەڵێ لەسەر پەپکەی پەس واتە ئەو ژمارەی ئێرە کە دیار نییە کە یاریان هەیە دەردەچی ژمارەی ئەو کەسانەی کە ڕاپرسیەکەیان لەسەر کرایە ئەوەش ژمارەی ئەو کەسانەی 8 ملیۆن کە ڕاپرسیەکەیان لەسەر کرایە ئێستا ئەمن لە جیاتی پیتی ئەو لە جیاتی ئەو هێمایەی پیتە چی دەنووسم هەتا ئاسانتر بی هەرچەندە دەشتوانم بیهێڵمەوە بەڵام دەنووسم پیتی ڕاپرسی دەنووسم پیتی ڕ لێرە ئەو کەسانەی ڕاپرسیان لەسەر کرا پیتی ڕ دەنووسم پیتی ڕ ئێستا ئەو هاوکێشەیە کوشی کارکەم چونکە جارانی پێنجە ئەم پێچەوانەکەی دەکەم هەردوو لای هاوکێشەکەی دابەشی پێنجی دەکەم بەڵام لە خوارێ چونکە بەخۆم سێم هەیە دەبی ئەو هێمایە بنووسم بەڵام ئەمن بەخۆی دابەشی پێنجی دەکەم دوا لێرە چونکە بەخۆی با بە ڕەنگەشکە بنووسم هەتا بزانم ئەمن چم کردیە و چم نەکردیە دابەشی پێنجی لێرە چونکە لێرە جارانی پێنج ئەمن دابەشی پێنجی دەکەم هەردوولا ئێرەش پێنج. پاشان لێرە چونکە بەخۆی دابەشی سێیە ئەمن دەبی جارانی سێی بکەم هەردوولا ئێرە و ئێرەش ئەوها هاوکێشەی ئەو هاوکێشەی لای ڕاست پێنج لەگەڵ پێنج دەبیتە یەک سێش دابەش سێ ئەویش دەبیتە یەک ئەوەش ئامانجەکەی منە تەنیا پیتەکە بە تەنێ بمینێتەوە کەواتە پیتی ڕ لێرە بە تەنیا مایەوە، لەو لایەش ئەو ژمارەم هینا بە بژمێر، جارانی سێم کرد دابەشی پێنجم کرد دەرچوو سێ دابڕین، ژمارەی ئەو کەسانەی کە یارییان هەیە لەسەر پەپکەی پەستێنراو واتە لەسەر سیدی 5,214,000 کەس بووینە. لێرانەش ڕەنگە ژمارەکە ڕاست بی چونکە ئەوانی دیش هەموو بە ملیۆنە کەواتە ئێرەش هەروا 5,214,000 کەس یان خوێندکار 5,214,000 کەس. ئێستا بێمە لای پێداچوونەوە. بەهای هەر بڕێک دیار بکە بە پێی بەهای گۆڕاوەکە. ئەم لێرە تەمەشای ئەو ژمارەی دەکەم. تۆزەک دیسان باش نەنووسرایە ڕەنگە خوێندکار تێنەگا ئەوە چییە ئەو کە لێرە کە نەدەبوا بنووسن دەبوا تەنیا فاریزەکی دانێن و پیتی د یەکسانە بە دوو کەواتە خوێندکاری ژیر تەنیا سەیری ئەو بڕەی بکە بینووسەوە پاشان لە جیاتی پیتی د ژمارە دووی دانێ بزانە دەکات چەند کەواتە د توان دوو کۆ شەش ئەمن ئەگەر لێرە چاکی کەم کۆ ژمارە شەش لە جیاتی پیتی د دەنووسم دوو کەواتە دوو توان دوو کۆ شەش، دوو توان دوو چوار، چواریش لەگەڵ شەش یەکسانە بە دە. زۆر ئاسانە ئەگەر تێکەڵ و شتی وها نەنووسرێ. دیسان لێرە ئەو کەیەی لا دەبەم باشترە. تەنیا تەماشای ئەو بڕەی دەکەم. پیتەکەی دەینم لای دەبەم دەنووسم چار لە جیاتی پیتی ن. واتە ژمارەکە دەبیتە کەوانەکەی هەر دەنووسمەوە یازدەی دەنووسمەوە کەم چوار کەوانەکەی دیسان دادەنێم جاران ژمارە پێنج ناو کەوانەکەی ئەنجام دەدەم 11 چاری لێ بڕوا دەمینێتەوە حەفت ئەوجە حەفت جاران پێنج حەفت جاران پێنج یەکسانە بە 35 تەواو بڕەکە دیترایەوە. پرسیاری 46 یش تەواو بوو. پرسیاری 47 لە چێیە؟ لێرە دیسان ئەو وشەیەی لادەبەم لە جیاتی پیتی سئ دەنووسم یەک کەواتە دوو جاران یەک توان دووش هەر دەکا یەک پێی ناوێ توانەکەی بنووسم چونکە یەک توان هەر چەند بی هەر دەکا یەک کەم چار جاران یەکیش هەر دەکا یەک نانووسم کۆ دوو ئێستا دوو جاران یەک لێرە یەکسانە بە دوو لێرە دەنووسم کەم چوار کۆ دوو. لێرە پێشی ئەوەی ئەو دوو ژمارەی چاکەم ئاسانترە کۆ دوو و کۆ دوو چاکەم. کۆ دوو کۆ دوو واتە کۆ چوار ئەوجە کەم چوار کۆ چوار و کەم چواریش یەکسانە بە سفر ئەوها ئاسانترە. پرسیاری 47یش تەواو کردیە سفر. پرسیاری 48 هەر بڕێک سادە بکە. سادەکردن دەبی ڕادەکان پێک بچن واتە دەبی هەمان پیت بی و هەمان توان بی کەواتە ئەو ڕادەیە بەو ڕادەی دەچی. ئەو ڕادەی پێشەوە کۆیە ڕادەکەی دی کەمە واتە هەشت یەکی لێ بڕوا یەکسانە بە حەفت پیتی سئ توان دوو پاشان ئەو دوو ڕادەش پێک دەچن کۆ کۆ نۆ و کەم سێ نۆ سێی لێ بڕوا یەکسانە بە شەش کۆ شەش تەواو حەفت سئ توان دوو کۆ شەش زۆر ئاسان بوو ڕادەکانی پێک دەچن. پرسیاری 49 ئەو ڕادانەی پێک دەچن تەماشایان دەکەم پیتی ن بە تەنێ توانیەک لێرەش پیتی ن بە تەنیا توانیەک کەواتە پێک دەچن کۆیان دەکەمەوە لێرە یەکە لێرەش پێنجە دەبیتە شەش شەش دانە پیتی ن توان توانیەک پاشان دێمە لای ئێرە کۆ 82 پیتی م لێرەش کەم هەشتا کەم 20 پیتی م پێک دەچن 82 بیستی لێ بڕوا دوو سفڕی لێ بڕوا هەر دوو هەشتیش دووی لێ بڕوا 60 کەواتە کۆ 62 پیتی م ئەوجا دێمە لای پیتی ن توان چوار بە تەنێیە هیچ ڕادەک هیچ ڕادەک بەوی ناچی ن توان چوار وەکو خۆی دەنووسمەوە کەم ن توان چار تەواو بە تەنێیە. ئەوە سادەم کرد لەوەی سادەتر نابی. بێمە لای پرسیاری 50 ئەو پیتە و توانەکەی ئەو پیتە توانەکەی وەکوویە ڕادەی پێک دەچن لێرە یەکە لێرە دووە واتە دەبیتە سێ دانە سێ پیتەکە توان سێ پاشان لەو جۆرەی تەنیا یەک لەو ئەوەش هەر بەوان دەچی ببورن کەواتە دیسان کۆی دەکەمەوە لەگەڵ چار سێ و چار یەکسانە بە حەفت کەواتە لێرە دەنووسم حەفت پیتەکە توان سێ حەفت دانەم هەیە لێرە یەک لێرە چار پێنج پێنج و دووش حەفت هەموویان پێک دەچوون هەر سێکیان. پرسیاری 51 ڕستەکە وەک بڕێکی جەبری بنووسە. ئێستا حەفت ئەوەندەی کۆی ژمارەیەک لەگەڵ پێنج کەواتە بەخۆم دەینووسم باشترە حەفت ئەوەندەی کۆی ژمارەیەک ژمارەیەک هەرچ بی لەگەڵ پێنج. ئەوجە بزانم ئەوان چیان نووسیە. ئەوانیش نووسیتیان پیتی ن کەواتە ئەوە ڕاستە. حەفت ئەوەندەی حەفت جاران کۆی ژمارەیەک لەگەڵ پێنج. ئەوە لەبەر چ ڕاست نییە؟ چونکە ئەوە تەنیا حەفت جاران پێنج. ژمارەکە کا. نییە. ئەوە لەبەر چ ڕاست نییە؟ ئەوە حەفت ئەوەندەی ژمارەیەک کۆ پێنج واتە نەک حەفت ئەوەندەی کۆی ژمارەیەک لەگەڵ پێنج ئەوە دەبوا نووسرابا حەفت ئەوەندەی ژمارەیەک کۆ پێنج. ئەوە دەبا کو نووسرابا؟ نووسرابا حەفت کۆ ژمارەیەک کۆ پێنج. تەنیا ئەوە باش نووسرایە حەفت ئەوەندەی کۆی ژمارەیەک لەگەڵ پێنج. ئەوە ڕاستە. د ڕاستە. پرسیاری 52 هاوکێشەکە شیکار بکە. ئەوە هەر زۆر زۆر ئاسانە، چونکە لێرە ژمارەکم هەیە 28 لێ دەردەکەم هێشتا دەمینێتەوە حەفت. بێگومان ژمارەکە بە دوو سێ جۆر دەتوانم بیبینمەوە، ئاسانترینی ئەوەیە ئەو دوو ژمارەی کۆ بکەمەوە پیتی س دەردەچی، کەواتە پیتی س یەکسانە بە 35. یان بەڕێی کتێبەکەی چ دەکەم، چونکە لێرە کەمم هەیە ئەمن هەردوو لای کۆ 28ی دەکەم، 28 لێرە کۆ ئەوجە 28 و 28 دەبتە صفر، س بە تەنێ دەمینێتەوە، لێرەش کۆ دەکەمەوە حەفت و هەشت 15، دوو لێرە صفر هەیە سێ، کەواتە پیتی س یەکسانە بە 35. ئەوە تەواو بووم لە لاپەڕە 85. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ هەر بژی.